بەڕێوەبەرایەتی گشتی ئاسایشی هەولێر هۆشداری بۆ کەس و لایەنانە دەدات کاوڵی بە سیاسیکردنی کەیسی هێرشکردنە سەر کەناڵی ڕووداو دەدەن و دەڵێ هەر کەس و لایەنێک ببێت بە هۆکاری ڕەشە بۆ سەر ئاسایشی هاوڵاتیان پارێزبەندی نییە. بەڕێوەبەرایەتی گشتی ئاسایشی هەولێر لە ڕوونکردنەوەیەکدا کە بەرەبەیانی ئەمڕۆ بڵاوی کردۆتە و تێیداهاتووە دوابەدوایەوەی کە چەند کەسێک لا پەیوەندی بە هێرشەکەی سەر کەناڵی ڕووداوەوە دەستگیر کران هەندێک لایەن هەوڵی بە سیاسیکردنی ئەو کەیسە دەدەن. ئاسایشی هەولێر هۆشداری توند دەدات و ڕای دەگەیەنێت لێرەدا بۆ گشت لایەک دووباری دەکەینەوە کە دەستگای ئاسایش وەک دەستگایەکی نیشتیمانی سەر و ماڵی گشت هاوڵاتیان بەبێ هیچ جیاوازیەک دەپارێزێت و لە هەمان کاتیشدا هەر کەسێک یان لایەنێک ببێت بە هۆکاری ڕەشە بۆ سەر ئاسایشی هاوڵاتیان پارێزبەندی نییە و لە چوارچێوەیەکی یاساییدا ڕێکاری پێویستی بەرامبەر دەگیرێتە بەر. لە ڕوونکردنەوەکەی ئاسایشی هەولێردا هەروەها هاتووە بە ئاگاداری هەموو لایەنە پەیوەندیدارەکان کارکردن لەسەر ئەم دۆسیەیە بەردەوامە و لە ماوەیەکی نزیکدا ئەنجامەکان بۆ هاوڵاتیان بڵاو دەکەنەوە.